خاوەندارێتی دوو هونەرمەندی موزیسیانمان کردووە، لەگەڵ ئەوەی کە ئیشی هونەری زۆر جوانیان کردووە لە بواری میوزیکا، لەگەڵیشیا دوو هاوسەری ئازیز و خۆشەویستن کە ئەمڕۆ لە ئەم بەشەی بەرنامەکە لەلامان ئامادە بوون و میواندارێتی ئەم دوو ئازیزەمان کردووە، بەڕێز عومەر عەبدوڵڵا و خاتوو ئاشتی عارف، لەگەڵ ئەوەی کە زۆر بەخێراتنیان لێکەین، جەژنی پیرۆزە لە ئێوەی ئازیز و خۆشەویست دەکەین. جەژنتان پیرۆز بێت. جەژن لە ئێوەش پیرۆز بێ و هیوادارین بێتە ئەم جەژنە بێتە مایەی خۆشی بۆ هەموو میللەتی گەلی کورد. ئینشەڵڵا کە بەو شێوەیە بێت. تۆ چکڵەتەکە ئەگێڕی سەر. فەرموو خاتوو سەحەر ئەگەر نوقڵەکەیان بۆ ئەگێڕی. فەرموو کاتە. سپاس. دەمتان شیرین کەن. لە ئێوەش پیرۆز بێت. دەست خۆش گیان پیرۆزە لە تۆش سپاس. سپاس. بیهێنم دووبارەی کەیتەوە کاک ڕێباز. نۆشی گیانت بێ. بەخێر بێن دووبارە. بژی سپاس بەڕێزم. مامۆستا با هەر لە بەڕێزتانەوە دەست پێ بکەین، وەکوو دوو هاوسەر ڕێچکەیەکی زۆر جوانتان گرتووە، ئەویش کاری هونەری و بواری هونەری و هەردوو بەڕێزیشتان موزیسیانن لەگەڵ ئەوەیە ئەمە خێزانێکی زۆر جوان کە بتوانن پێشتر پێش ئەوەی پێش دەستپێکی پرۆگرام ئاماژەت بەوە کرد منداڵەکانیشتان ئەو ڕێچکەیان زیاتر گرتووە، ئەمە ڕەنگدانەوەیەکی زۆر جوانە تا قۆناغەکانی تەمەن لەسەر ئەو بوارە بەردەوام بن. سەرەتای ناساندنی هەردووکتان وەکو دوو هاوسەر چۆن بوو؟ هەر لە ڕێگەی کاری هونەریەوە بوو مامۆستا؟ وەڵا ساڵی 94 لە 94 95 لە هۆڵ لە ڕۆشنبیری یەکەم ناسینی لە ڕۆشنبیری تەبریمانە کرد لەگەڵ ئاکۆ عەزیز و ئەو کاتە فەرمانبەر بووین. ئەمنیش هاتبوو یانی ئاشتی خێزانم نەم ئەناسی ئیتر ڕۆژێکی باراناوی بوو بەفرە باری بارانە باری ئێمەش تەمرینمان نەکرد لە قاتی سەرەوە هەورەبانێ بوو وەکو ئێستا نەبوو کاتە بیناکە ئیتر ئەوە یەکەم ناسینی بوو جا کۆنسێرتێکمان کرد لە هۆڵی ڕۆشنبیری شعرێکم لابوو نووسیمەوە لەسەر داوای لێکردم نووسیم لەسەر دەفتەرێک وەڵا کاتێک ساڵی 96 هات بۆ لامان دوکانێکی مۆسیقام بوو جا گروپێکی مۆسیقیمە بوو هات فێری ئامێری کەمانچە بێت لە لامان لە ڕێی کاک عادلەوە. ئیشی میوزیکی نەکردبوو؟ با لای مامۆستا سەڵاح ڕەوف بوو لای ئاکۆ عەزیز لای مامۆستا عادلوان هانی لە خولی فێربوونی موزیک بوو کاتە ساڵی 95 96 ئیتر منیش ها دەفتەرێکم دەفتەرەکەم بینی وتم ئەڵێن ژیان ئاگرێکی بێ وێنەیە وتم ئەمە چییە ئەم شعرە چیە کا لەسەر مێزەکە مێزی دوکانەکە. بە شعر دەستی پێ کرد مامۆستا. بەڵێ بەوە دەستی کرد کەچی وتی ئەوەی مامۆستا عومەرە جا ئەو کاتە منیش سمێڵم تاشی بووین بەڵام پێش ئەوە وا نەبوو یانی سمێڵێکی زلمە بووین وتی ئەمەی مامۆستا عومەرە وتم یانی هی منە وتی نا مامۆستا عومەری چەلۆ. بەڵێ. وتم زۆر گۆڕاوە. وتم باشە وتم ئاوا بیرم کرد وتم باشە وتم تۆ بڵێ کەسێک ئەبێ ناوی عومەر بێت و ڕەنگە عەز تا چەلۆ چەند بێ. دەقەیەکیش سەرسام بووبێتی. خۆم سەرسام بووم یانی ئاوا تۆزێ بیرم کرد وتم نەوەکو کەسێ خۆرن من وایە. ناو عومەر نییە و عەز چەلۆ. وتم عومەری چەلۆ کێیە ئەم عومەری چەلۆ؟ وتی مامۆستا عومەری چەلۆ. ئێ وتم من عومەری چەلۆم. وتی نا تۆ نیت. ئینجا عادلی برادەرم ئێ وتی کاکە وتی ئەمە عومەری چەلۆیە. ئێ وتم ئەمە دەست و خەتی خۆمە ئەڵێن ژیان. وتی وەڵی تۆ لە تۆ ناچێت لە وتی ئەوە لە ڕۆشنبیری بۆی نووسیم ئەم شعرە ساڵی 95. ڕاستە. زاما کە باس یەکەین ساڵی 96 و کۆتایی 96 بوو دوای ڕاکردن بۆ سیەکی ئاب. ئیتر لە ئەنجا وتی ئەوە وەڵا ئەو کاتە وا نەبوویت و عەینەکت لە چاوان نەبوو سمێڵە هەبوو وین بوو ئیتر ئیتر لەوە وردە وردە خۆشەویستیە دەستی پێ کرد. زۆر باشە. کاتە ئەو دێڕە شعرە بوو بە خێر. بەڵێ. زۆر زۆر باشە جا با بینە لای خاتوون خاتوو ئاشتی. بەڵێ گیان. مامۆستا ئاماژەی بەوە کرد تۆ سەرەتای دەستپێکردنی کاری هونەریت لە ڕێگەی ڕاهێنانە سەرەتاییەکانی کاری هونەری کە هاتیتە نێو بوارەکە و مامۆستاشت ناسی دواجار ژیانی هاوسەرێتیتان پێکهێنا سەرەتا ڕەنگە کاری هونەری قورس بووبێت بەڵام دواجار بە هاوکاری مامۆستا زیاتر هەست و قوڵ بیتەوە لە نێو بواری هونەریە. زۆر سپاس دەکەم. هەر سەرەتا پێش ئەویش زۆر زۆر قورس بوو کاری هونەری نەتەتوانی بۆ ئافرەت زۆر قورس بوو. ڕاستە. بەس من بە هاوکاری براکەم سپاسێکەم لێرەوە ئەو زۆر زۆر هانییە. ئیتر دوای ئەوە بوو یەکتر ناسینمان لەگەڵەوە کە ئەوەش خۆی چیرۆکێکی خۆشە کە ئەڵێن چیرۆکێکی خۆشمان بۆ باس کرد بەسەر هاتیە. زۆر باش. دوای ئەوەی تر ئەو بوو بە هاندەرم دوای ئەوە شتەکە ڕۆژەکە کێشەی زیاتر من بوو. درێژەی کێشا. زۆر باشە. بۆ من زۆر باش بوو چونکە هەر حەزمە کرد لەگەڵ کەسانێکا نزیک بوو هەر لە مناڵیمەوە خولیای موزیک بووم. هەر لە مناڵ کە کاک عادلم ئەبینی بە مناڵی جا نزیکمان بوو دراوسێمان بوو کە کەمانچەکەی پێ بوو من خوایە کەی بێ ئەو کەمانچەیەش بە دەست منەوە یانی بێ. هەر لە لە لەو تەمەنەوە زۆرت هەر حەز لە لە تەمەنی مناڵیمەوە حەزم لێ بواری بوو کە میوزیک و ئەمبینی هونەری بوو. هاتەوە گەڕەک دوای ئەو ترەوە بچوومە فێرگە کە ئەچوومە فێرگە تەمرین شتمانە کردم مامۆستا ئەو کەمانچەیە بۆ دیوار هەڵەواسن هەموو تۆنەکە هەمینەکانی تێکەچێت یانە من ئەیبەمەوە بۆ ماڵەوە کاتێک کەس نەیەتوانی ئالەتێ بکڕێ وەکو ئێستا ئەمە ئەیبەمە ماڵە نەیاڵم بشتاقی ئالەتەکە بامیش تەمرینەکەشی لەسەر کەم خۆشم نەمەتوانی بیکڕم یانی تەمرینەکەی لەسەر کەم. گران بوو ئەو کاتە گران بوو نەتەتوانی. بێگومان ئێستا کەم بوو. ئەو کاتە بە زەحمەت دەست ئەکەوت ئەو ئامێرە. ئێستا نەبوو بتوانی ئالەت بکڕی. ئیتر وەڵاهی ئەمن خولای موزیکەکە بووم وەنێ خولای هونەرەکە بووم ئیتر و دواتر دواجار کە لەگەڵما یەکتریمان ناسان زیاتر پێم خۆش بوو کە درێژەی کێشا شتەکە. جا جەنابت زیاتر سەنتوور ئەژەنیت وایە؟ بەڵێ ئێستا دوای ئەوە تر کە چوومە پەیمانگا ساڵی 96 تەقدیمی پەیمانگام کرد وەرنەگیرام. ئیتر دوای ئەوە لە ساڵی 97 زەواجم کرد سەر لە نوێ داوام کردەوە تەقدیمی کە مامۆستا ئەنوەر وتی ناتوانی لەبەرئەوەی دوو ساڵ تێپەڕیەوە بەسەر کاتی تەقدیم کردنێ ئیتر وازم لێ هێنا بەس وازم لەوە نەهێنا لەگەڵ هونەرە هەر بەردەوام بووم لەگەڵ هونەرە دوای هاوسەرگیریمان ئیتر 20 ساڵ دوای زەواج سەر لە نوێ جارێکە هەوڵم مایەوە. تەواوت کرد کەواتە پەیمانگا؟ چوومە پەیمانگای ناحکومی ئێواران بەڵێ تەواوم کرد 2017 تەواوم کرد. مامۆستا عومەریش مامۆستا عومەریش هەمان شت درێژەی دا بە خوێندن وایە مامۆستا؟ خۆشحاڵانە یانی تۆ دوای 20 ساڵ زیاتر دابڕان توانیمان هەم ئەو پەیمانگا تاوکە هەم من کۆلیجی هونەر جوانەکان تاوکەم و بە هیوای ئەوەشین یانی ئەگەر بوار بڕەخسێت چەند ساڵە هەر بەتەمام ماستەر بخوێن و یانی ڕێگەکانی کەشتین کەین یانی تموحی ئەوم هەیە. ئیشەڵڵا کە درێژەی پێ یەت. ئیتر کاتێکی زۆر خۆش بوو بۆ من ژیانێکی زۆر یانی کەوتمە ژیانێکی زۆر خۆشەوە دوای ئەوە بەڵێ. کۆڵنەدان لە بوارێکا زۆر گرنگە کە خۆتی تیا ببینیتەوە. کە من ئافرەتێکم ئەرکی ترم لەسەر شانە باوەڕ بێم کوڕەکەم بچکۆلە بوو چاوەڕێی ئەومە کرد چاوەڕێ مە کرد تا بێتەوە ئەومە خەوان و ئەوە هات لە زانکۆ من ئەچووم بۆ مەحەد. یانی دەستە دەستمان ئەکرد لە زانکۆگە من بە پەلە ئەگەڕامەوە کە داوامان تەواو بوو بە پەلە تر سایرێکمان هەبوو سیارەکەم هەیە دەستەوە من ئاگام لە مناڵەکان نەبوو ئەمە چۆی خوێن سەعات نۆی شەوە هاتەوە ئیشەڵڵا و خۆشەویستیە بێگومان و هاوکاری هەر تیاتانا بمێنێتەوە. کاتە بووە بە یەکەوە لە شوێنێک لە پڕۆگرامێک لە کۆنسێرتێک لە بەرنامەیەکی هونەری بە یەکەوە هاوبەش ئیشتان کردبێت لە گروپەکەیا؟ ئاشتی خان؟ بەڵێ زیاتر لە تیپی مۆسیقای سلێمانی بەیەکەوە من وەکو دەنگ وەکو کۆرس ئیشم کرد ئەویش وەکو موزیک ئیش کاری تیا کردووە زیاتر ئیشم کرد لەگەڵ تیپی شنێورەیە لەگەڵ تیپی مۆسیقای سلێمانی زۆر لەگەڵ ئیشەکانیانە هەم لەگەڵ ئەمیش کە لە ستۆدیۆکە کارێکی هونەری هەبووە هات ئیشی دەنگەکەی بە من ئەکرد حەزم لێ بوو چونکە خۆم خولیای بووم زۆربەی شتەکان بەڵێ. زۆر باشە کەواتە مامۆستا لە ماڵەوە گۆرانی بۆ ناڵێی؟ بۆ خاتوون. بەڕێ وەڵا. هەرچەندە وابێ ئاشتی خان زیاتر بەرهەمی گۆرانی تەنانەت کە میوانیشمان یەت جاری وایە میوانەکان ئەگەر هونەری بێین بێت زیاتر کۆتا نەکاتەوە. بە تایبەتی کەسوکاری خۆمان ئەچینە خوارەوە یانی لە ستۆدیۆکە گۆرانی ئەڵێین. ڕاستە کەشێکی هونەری زۆر جوان دروست ئەکەن. هەر کە میوانمان یەکسەر ئەچینە ستۆدیۆکە لەسەر خۆزگەم بە میوانی ئێوە. وانیە کاک ڕێباز؟ کاک ڕێباز تا ئێستا بووی بە میوانی ماڵی مامۆستا عومەر و ئاشتی خان؟ بەڵێ زۆر زۆر بەخێراتنیان ئەکەم ببورن من زۆر قسەم کرد ئەمڕۆ بەڵام بەڕاستی زۆر خۆشحاڵەبم کە قسە لەسەر ئەم دوو هونەرمەندە خۆشەویستە بکەم زۆر زۆر بە دەرفەتێکی ئەزانم جەنابت لەگەڵ زۆربەیانە یادگاری هاوبەشە هەیە. بەڵێ بە دەرفەتێکی ئەزانم بەڕاستی زۆر زۆر دڵخۆشم کە ئێستا نازانم لە کوێوە دەست پێ بکەم کە باسی کاک عومەر و ئیشەکانی بکەم کاک عومەر خەریکە ئەڵێم کاک هونەر کاک عومەر هونەرمەندێکی زۆر زۆر جوان و هونەرمەندێکی زۆر زۆر بە ئەزموون و هونەرمەندێکی زۆر ماندووە لە بوارەکەیا بەڕاستی هەم لە موزیکدانان موزیکدانەرێکی زۆر زۆر سەرکەوتووە هەم لە ژەنیاری چەلۆ لە ئۆکسترای سلێمانی لە تیپی مۆسیقای سلێمانی تیپی مۆسیقای شنروێ هەموو ئەو موزیکانەی بەرگوێمان ئەکەوێ دەست و پەنجەی کاک عومەری تیایە ئیجا کاک عومەر لە ڕێی ستۆدیۆکەیەوە خزمەتی زۆربەی زۆری هونەرمەندانی کردووە. زۆر زۆر بە ماندوونەناسانە ئیشەکانی کردووە. من ڕاستە چوار ساڵ لە زانکۆ بە یەکەوە خوێنکار بووین و هەر هەوڵیە نەیهێشت کە بەڕاستی ئەو توانایی هەیەتی لە دەست بچێ بەو تەمەنەشەوە لە ئێمە جدیتر و لە ئێمە باشتر بوو لە کاتی وانەکانە بەڕاستی. ئینجا دوایەوە مێ باسی ئەوە کەم کە کاک عومەر لە خۆی لێرەیە بەڕاستی بۆیە تۆزێک ناخۆشە بۆی کە باسیەکەم. بەڵام بەڕاستی شوێن دەستی زۆر زۆر دیارە. ڕاستە. ئێمە زۆربەی کارە هونەریەکانمان لە ستۆدیۆ لە لای کاک عومەر تۆمارەکەین و چەند ساڵانێکیش ئیشی دەنگی کردووە، ئیشی موزیکی دراماکان، حەزەکەم دوای خۆتان بچنە وردەکاریەکان لەگەڵی و. کۆشکی هەناریش هەر ئاوازدانەرەکەی لە ئەستۆی کاک عومەر بەڵێ کاری موزیک و یەکێکە لە دراما تایبەتەکان کە بەڕێزتان کارتان بۆ کرد، کارێکی زۆر جوان بوو دەستخۆشیتان لێ ئەکەین بێگومان. چاوەکەم ئیتر ئەگەر ئاشتی خانیش نەبوایە تەبعەن کاک عومەریش نەیەتوانی ئەو ئیشانە بکا، هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازم. من لە سایەکی ئیشەکانیم باس نەکردووە ئیتر حەزەکەم خۆتان لە دەمی خۆیەوە باس بکەن. پێش ئەوەی بچینەوە لای ئەم دوو هاوسەرە ئەزیزە پێش پڕۆگرام کاک ڕێباز وتمان بەسەرهاتی خۆش لەبەرئەوەی هەم لەگەڵ مامۆستای هەم لەگەڵ خاتوونیشا بەسەرهاتی. بەسەرهاتی خۆشی زۆر زۆر لایە. دە باشە با دەستپێک بەسەرهاتە خۆشەکە لە تۆوە دەست پێ بکەین. حەزەکەم خۆی بیگێڕێتەوە من ئەوەی شتی بیرەخەمەوە جارێکیان وابزانم چبوویە سەر stage کەوانەکەی نەبردبوو کاک عومەر ئەوە بیرە وتیان کەوانەکەی بیر چووە؟ قەوسەکە بیر چوو. قەوسەکە خۆ لە کاتی پرۆگرام شت بەسەری هاتووە حەزەکەم ئەوتان بۆ بگێڕێتەوە. کاک عومەر فەرموو تازە کاک ڕێباز پێوەی کردی. وەڵای کە یێتە سەر و مامۆستا پێش دەستپێکی پرۆگرامیش باسمان کرد وتمان بێ بەسەرهاتی خۆشمان بۆ بگێڕیتەوە لەبەرئەوەی بۆنەکە جەژنە و ئەبێ بینەرانی خۆشەویستیش گوێبیستی کۆمەڵێک بەسەرهاتی خۆش بن. وەڵی نازم شتی شتی ئەم لە خەیاڵانی کەیتە ئێرە هیچی بیر نامێنێ یارمەتی بە. سپاسی کاک ڕێبازەکەم بەڕاستی بۆ وەسفە جوانە خۆشی لە ئاستێکی جوانە ماشەڵڵا دەست و پەنجەیەکی سحراوی بەڕاستی جا ئێمە لە زانکۆ لەگەڵ کاکە ڕێبازە چوار ساڵ بەیەکەوە بووین سەرەتا تۆزێ حەزەریە کرد سەرەتا تۆزێ حەزەریە کرد ئەوە نیە ئێمە من و کە دوێنێ لەگەڵ سەرکۆشا کێشەی تەمەنەکەتان نەبووە. من بووم کاک ئاکۆ بوو ناس بەڕێز ناسک خان بوو ناسک حەسەن لەگەڵ کاک ئارێز لەگەڵ شێرزا حەیدەری ئەم پێنجە بە parallel وەرگیراین لە پۆلێکا بووین 27 تەلەبە بووین ئیتر ئێمە وەکو ماشەڵا هەمان یعنی ئێستا مامۆستا بڵند مەهدی یعنی وەختی خۆی لە چالێک قوتابخانەکە مامۆستا فڕەنسیی بڕۆن ئاگاتان ئالەم تەلەبانە سەرپرشتیان کەن بە ئێمەیان نەوت کەچی کە چوومە ئێستا یەکەم مامۆسامانە ئیتر منیش پێم ئاوا وت مامۆستا لێرە من تەلەبەم تۆ مامۆستای یانی علاقەی بەوانەوە نییە کە پێشتر چۆن بووە کاک ڕێباز خۆی ئەزانێ یانی بەسەرهاتی زۆر خۆشمان بوو جا گیانێ گیانێکمان بە کاک ڕێباز بوو زوو زوو یانی لە پۆلە هەمانی تەشجیع کرد بەڵام سەرەتا کاک ڕێباز تۆزێ حەزێریە کرد و ئینێ کرد بەڵام لێرە ماشەڵڵای لێبێ زۆر پڕ لە ئێنێرژی و ماشەڵڵای لێبێ ناڵێم گیانمان بۆ بوو کە لە پۆلیشا هەر وایە؟ ئۆ لە پۆلە ئەرە وەڵا هەر وا بوو. گیانێکمان بۆ بوو بێگومان. خۆی بەڕاستی. خۆشە بنیام هاوپۆلێکی پڕ لە ئێنێرژی ئیتر هەبێ. تۆزێ سەرەتا ناڵێم حەزەری ئەکرد و نەکرد کەچی دوایی کە سەیرەکا شتەکە وا نییە و ئیتر دواجار کەشەکە کراوە بوو لەگەڵ یەکترا زیاتر کۆمەڵایەتی بوون وایە. بەڵێ ماشەڵڵا یانی ئەوەی کاک ڕێباز ببینێ یەک وازانی تر چەندین ساڵە وایە. یانی ئەیناسێت و چەندین ساڵە پێکەوە بوون یانی ئەونە سیقەیەکی کاملێ بێگومان بێکەوە وایە. ئاشتی خان خۆشەویستیەمانە بێگومان بەو بەڕاستی. شێوەیە. باسی کرد کاک عومەر کە چۆن بەیەکەوە ئەم خوێندنەتان ئێوە تەواو کردووە و هەروەها ئیشی هاوبەشیشتان هەبووە بەڵام لە ماڵەوە چۆنن بەیەکەوە وا هەیە هاوکارت بێ لە ئیش و کاری ماڵەوە؟ هەر زۆر زۆر هاوکارمە. کاتم هاوکاری بەس هی دەرەوە نییە. نا لە ماڵیشەوە ئەی نەشدە وەڵا زۆر زۆر هاوکارمە. ئیتر ناتوانم هەردووکمان تەواوکەر یەکین بۆ ئیشەکان هەم لە هونەر و هەم لە ماڵیشەوە. خۆی جوانی ژیانی هاوسەرگیری بەڵێ ئەگەر وا نەبێ ناتوانی بەردەوام بیت. بێگومان وایە. ناتوانی. ئێوە مناڵەکانیش ماشەڵڵایان لێبێ لەسەر پەروەردەی ئێوە هەر لە بواری هونەرەکە ماونەتەوە. مناڵەکان چۆن حەزیان لە هونەر بووە؟ لە کام یەک لە بەشەکانی هونەر چالاکن؟ وەڵا کوڕە گەورەکەم هەر کە یەکەم جار ئەویش زۆر زۆر بەشداری کرد لەگەڵمانا ئیتر دوای ئەوە هەر مناڵ بوو حەزی پێ کرد باوەڕ بێ زۆر زۆر بچووک بوو ئەمان هێنا دەستی خستە سەر پیانۆکۆ دەستی ئەجوڵان ماشەڵا زۆر زیرەک بوو زۆر ئیتر دوای ئەوە حەزی بە گیتار کرد چۆ تەمەنێکەوە گیتاری هەڵبژارد ئیتر لە بواری گۆرانیە گۆرانی وت چەند گۆرانیەکی هەیە ئەویش بە هەمان شت کوڕە نەونجەکەشم ئەویش عەینە شت حەزی بە ئالەتی کلارنێت کرد. و ئەویش عەینە شت گۆرانی هەیە چەند گۆرانیەکی تۆمار کردووە کوڕە بچکۆلەکەشم ئیسە بەردەوامە لەسەر کەمان ئەویش گۆرانی هەیە و زۆریش زۆر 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 چۆن بڵێ. یانی perfect ە زۆر ژیار. energy یەکی سەیری تیایە یانی نازانم ماشەڵا. بێگومان ڕاستە. چی پێ بڵێ یەکسەر یەکسەر حازری ئەکات هەم لە موزیکا بێ هەم لە گۆرانیا بێت. بێگومان ئەو پاڵپشتێکی زۆر جوانە کە دوو هاوسەری خۆشەویست ئەم ڕێچکە جوانە بۆ منداڵەکانیشیان هێشتۆتەوە کە بتوانن لەسەر ئەو ڕێچکەیە بەردەوام بن و کای هونەری زیاتر گرنگی پێ بەن. جا خاتوو ئاشتی پێم بڵێ تا چەندە کۆمەڵایەتین لە بۆنەکانا تا چەندە خزم و دۆست و هاوڕێیانتان بەسەرەکەنەوە بە تایبەت ئەگەر دوو هاوسەر هێندە قوڵ بووبێتنەوە لە بواری هونەری تەسەور ئەکەم کۆمەڵێک هونەرمەندی زۆر زۆر باشیش بناسن و هەم لە بۆنەکانیشا زیاتر بەسەریان بکەنەوە ئەمە چۆن ئەبینن؟ باوەڕ بێ یانی زۆربەی مناسەبەکان زۆربەی ئەو شتانەی کە لە ساڵە لە ساڵەکەیا ڕای نەورۆز بێ سەری ساڵ بێ جەژن بێ یەکسەر هەموویان ئامادە بن یەن بۆ لای ئێمە ڕاستە. کۆ ئەبنەوە نێتر لە گۆرانی ئەڵێن و دانیشن خواردنێکی خۆش بەیەکەوە و ئەی تا یانی نیمچە هۆڵێکە ماڵی ئێمە. ئەڕۆ یانی شتێک لێرە بچووکترە. کەواتە جگە لە ستۆدیۆکە هۆڵێکی گەورەشتان هەیە بۆ پێشوازی میوان. بۆ پێشوازی و ئیتر باوەڕم هات تا جاری وا بۆ چووینە دەرێ نەمانزانی بەفر باریوە دووی شەو بوو ئیتر ئەوەنە گۆرانی و موزیک و اینی خۆش بوو ماوە چیە بەفر باریوە لە زستان بوو. کاتە گۆرانیەکانیان ئاگامان لە کات نەبووە. ڕاستە. بەڵێ. دوو گۆرانی تایبەتیشت هەیە بەڕێزت خاتوو ئاشتی بەس پێم وابێ ئەمڕۆ دەنگت زۆر باش سوپاس. هەر هاتن دانیشتن کاک عومەر خێرا وتی وتی با یارمەتی بەم وتی بە خۆم دەنگی نووساوە. ئێستا خۆی لە تیپی کیژانشە یانی مامۆستا نوور و ئاودێر خان و نووشین خان وان یانی شایەتی ئەوەن یانی کە دەنگێکی جوان هەم لە ڕووی ئیداریەوە ئیدارێکی جوان و یانی لەگەڵیانا زۆر دڵخۆشن بە چالاکیەکانی. هەمووی ئەگەڕێتەوە بۆی کە تۆ زۆر خولیای هونەرەکەیت حەزێکی زۆر زۆر ناڵ لە مناڵێ تر تۆ شتەکە کە لە بواری هونەرا بێ زۆر زۆر خۆتی بۆ ئامادە ئەکەیت ئەوەیە ئەگەڕێتەوە بۆ زیاتر پێمان خۆشە بۆ گەر گۆرانیەک پێشکەشی ئێمە و بینەرانتان کردە بەڵام دەنگی خاتوون باش نیە مامۆستا ناتوانی هاوکاری بکەی؟ وەڵای خۆم دەنگمان تەواو نییە. هەر هاتنە ژوورەوە وتی مامۆستا وتی هەردووکمان تووشی ئەم پەتایە بووین یەعنی ئیتر داوامان لێ مەکە کاتێ ئیشەڵڵا لە دەرفەتی ترا عەزێتان ئەیەین لە کاتێکیشا لامان ئامادە بن کە ئیشەڵڵا تەندروستیتان باشی باش بووبێ جا ئێمە هونەرمەندێکی گۆرانیبێژ کچێکی گەنج لە لامان ئامادەیە بە دەنگە خۆشەکەی. ئێستا ئەچینە لای دەنگە خۆشەکەی سێوەخان بەوەی کە بەرهەمێکی تریمان پێشکەش بکات و دواتر ئەگەڕێینەوە لای ئێوەی ئازیز. فەرموو خاتوو سێوە. بەس ئەم جارە بەس ئەم جارە شتم کراوە. خۆم تۆرە بۆ بەس ئەم جارە دڵت نەرم بێ عەشقت تا تا تاجی سەرم بێ بێتاوانم چاوەڕوانم یادم کارەوە بەس ئەم جارە لێم ببورە و ئاشتم کارەوە بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کارەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یادم کارەوە. دەنگت هەر خۆش سپاس بۆ ئێوەش دەست و پەنجەتان خۆش بێت. زۆر چێژ بەخش بوو دەنگی شەڵا کە ئەو دەنگە خۆشەی هەر بمێنێ جا بەڕێزت یەکێک لەو کەسانەی مامۆستا عومەر هەر لە بواری میوزیکی منداڵان زۆر ئیشی جوانت کردووە بۆی کە ئیشەڵا لە داهاتوودا ئەوان خزمەت بە هونەری میوزیکی کوردی بکەن. باسێکی ئەم ئەزموونەی بەڕێزیشت با بکەیت. وەڵی لە بواری مناڵان تەبعەن خۆم لە ساڵی 81 و 82 83 کە چوومە چالاکی قوتابخانەکان و کات مامۆستا ویلیام یوحەنا خوا عەفوی کا لەگەڵ مامۆستا فەرەنسی مامۆستا خالید سەرکار مامۆستا حەمە حسێن ئەمانە مامۆستا فەرین دارتاش لە چالاکی قوتابخانەکان بوون. مامۆستا فەرەنسیس ئەو گروپی دیلانی دروست کرد چونکە خۆم لە مناڵەوە دەستم پێکرد مامۆستا سەڵاح ڕەوف هەر لەوێ بوو یعنی ئیتر حەزم لە بوارەکە بوو هەر لە مناڵەوە حەزم لە بواری موزیکە لە مناڵانەوە دەستم پێکرد ئەو کاتە لە کەرکک یەکەم فستیڤاڵمان کرد ئەو کاتە لەسەر ئاستی عێراقا ینی پلەی یەکەم و دووەمیە بوو سلێمانی هەمیشە یەکەم بووە لە ساڵ هەفتاکان و تا کۆتایی فستیڤاڵەکە ئێستا نییە بەداخەوە. ئیتر لە ساڵی 93 و 94 یەکەم ئەزموونی خۆمی کرد لە گۆرانی مناڵانە چەند بەرهەمێکم کرد لە ساڵی 95 بەرهەمێکی جوانم پێشکەش کرد ڕیکۆرد کرد تەبان قورس بوو کاتە کلیپێکم بۆ کرد هەر لەسەر ینی خۆم چۆنەڵی تەقریبەن کۆرسێکی زۆرم کۆکردەوە لە سەیرانگای تاڤگە. ئاشی خێزانمە کاتە دەستگیران بووین ئەو سەرپەرشتیە کرد و مناڵەکانی ڕێکخستووە لەوە سەرەتای دەستگیرانیمان ئیتر یعنی لەو بارە زۆر خەونم هەیە بۆ ئینی مناڵان خاصەن لە ڕووی شعرەوە زۆر یعنی وێڵم بەدوای شعرێکی مناڵان کە پەروەردەیی بێ کە لە دنیای مناڵەوە ئەو شعرە هەڵقوڵابێ نەک گەورە بۆ مناڵی بڵێ ئەنی حەزەکەم شعرە باوەکان نەبێ مامۆستا تۆ سەروەرمانی باخچەی باخچەکەمان وە ئەوە ئەنی شتێکی شتێ بێ لە دڵی مناڵەوە دەرچێت لە زمانی مناڵ دەرچێت بەڵام ئەنی تقریبا ئەتوانم بڵێم سە گۆرانیم داناوە کە هەمووی شتی جیاواز بەڵام یانی ئەوەی کە خۆم ئەمەوێ لە سا دەیم جێبەجێ نەکردووە تا ئێسا و بواریش نییە یانی بردومەتە هەر کەناڵێکەوە کە کلیپم کردبێ شتێکم کردبێ یانی بەدڵم نەبووە بەدڵم نەبووە یانی ئەچیتە شوێنێک ئەڵێ بەسەر چاو وەرە واو بۆکەین واو بۆکەین بەڵام لە سا بیستیم بەدڵ نییە و ئیشانی کە ئەکرێت بەدڵت نییە ئیشەکان ئەمەوێ لە ئاستی لۆکاڵی دەرچێت. لە ئاستی ئەوە دەرچێ کە بڵێ ئەمە لەبەر کا عومەر ئەو ئیشاکەی نان لەبەر ئەوکە نابێ خزمەتی مناڵ کات ئەبێ خزمەتی دنیای مناڵ ئینجا مناڵ لە تەمەنی ڕەوزە و دو ساڵ و سێ ساڵەوە موزیکی ئەوان جیاوازە لەگەڵ پێ ساڵ و تا حەو ساڵ ئەوان جیاوازە تا نۆ ساڵ و دە ساڵ لە دە ساڵ و دوانزە ساڵەوە جیاوازە تا پانزە ساڵ لە پانزە ساڵ و بۆ حەڤدە ساڵ وانە هیچی وامان نییە شتەکانمان زۆر کاڵ و کرچە یعنی ئەمانە پۆلێن نەکراوە هەر کەسێ بواری مناڵان زۆر قورسە ئێستا ئێمە لەم ڕۆژانە کلیپێکمان نەبوو گۆرانێکمان نەبوو چون یعنی لەسەر گیرفانی خۆم وتم کلیپێکەم یعنی چۆن ئەڵێی ئیتر لە سا یەکی نەمایەوە کە من ئەم گۆرانیە کە کردومە ساڵێ زیاتر کردومە باسی بینەکە فڕین بە مناڵێکە ئەڵێ چۆن ئەڵێ کلیپەکە بۆ دوانە بۆ دوو مناڵە لەگەڵ کۆرسە فڕین بەنێ بە ئاسماندا. یانی باسی پارکی ئازادیەکە باسی مامایاراکە باسی سلێمانیەکە ینی زۆر شتێکی جوان جا بە سۆڵۆیەکی چەلۆ جا ینی چەند شتێکی تازەگەری تایە ینی لە بردم بۆ چەند تەلەڤزیۆن ینی ئەڵم واکەن ئەڵێ بەسەر چاواکەن کەچی تەخیرێ بێ شتەکە تەخیرێ بێ کە مناڵیش زوو گەورە بێت. ئیتر وتم لەسەر گیرفانی خۆم ئەوکەم مصورێکم بە کە زۆر برادەر و خۆشەویستمە یانی نەگەشتە نیوەی نەیتوانی بیکات. نەیتوانی بیکات من ئەوە نییە مناڵ ئەجوڵێوی نەکات یانی ئەیەوێ کە تۆ کۆرسێکی هێنا مناڵ مناڵیان ئەبێ ئەو مناڵانە مدەڕی بێ هەمووی لبسنی تەواو بین تەواو بین مناڵ تیایەتی یانی مناڵ وا جوانە تۆ بڵێن 10-12 مناڵ دەدانیان بە لبسنیان تەواوە بەڵام سیان چوار کە لبسیان تەواو نیە بە لەناو ئەو گوڵ گوڵزارە خەریکی یاری بن تێکەڵی کە لەگەڵیا تێکەڵ بە دنیا ڕەنگاو ڕەنگەکەی خۆیان ببن. دنیا گوڵ و سروشتەی کە لەگەڵیا بۆ هەرە بێ ئەم لبسنی تەواو بێ مناڵ ناتوانێ ئەگری یانی تێکەڵی ئەوەی کەی کە لە کۆرسەکە سەیری دواوە کە سەیری نەکا ئەو مصەوە یانی کەواتە لە مصەوەرە لە موزیکا لە شاعیرە لە هەر کەسێکا لە بواری مناڵانیش کە ئەبێ لە سایکۆلۆژیا زۆر perfect بێت سایکۆلۆژی مناڵ بخوێنێتەوە پەروەردەی مناڵ بخوێنێتەوە ئەنجا یانی بەس هونەرەکە شەرت نییە من ئەتوانم گۆرانی مناڵان بکەم موزیکی مناڵان دانێم ئەمە شتێکی تەواو نییە یانی بڵێ لە تەلەفزیۆنا لەبەرەی کامێرەمانێک بنێرن دەی بڕۆ تەسویر کات نا یانی من ئەوە بە کارێکی پەسەند نازانم کاری مناڵان ئەبێ کاری مناڵان بێت زۆر قورسە لە گەورە بێگومان گەورە پێی ئەڵێ وەرە دانیشە دەی عەزف کە لە سۆڵۆکەی واکواکە وەکو گوڵ وەکو ڕۆبۆت بە قسەتەکە زۆر ڕاستە بەڵام مناڵ ناتوانێت مناڵ ناتوانێت تۆ بڵێ دەی وەرە وا بکە دەی ئەمە کە بکە جوڵەی تیا جارێ ناجوڵێت تۆ عینەکەی جارێ دەست کا بە گریان یانی ئەمانە کەواتە بێ لە زۆر ڕووە تۆ یانی چۆن ئەڵێی تەحەمولی بکەیت. بێگومان. یانی قورسە بەڕاستی کاری مناڵان جا ئەوەی کە من ئەمەوێ بەڕاستی تا ئێستا نەمتوانیوە یانی لە ناچاریە لە ناچاریە خۆم کلیپێکم بۆ مناڵەکەی خۆم کرد خاڵ خاڵۆکە یانی باوەڕ بێت هەر یەکەم جار کە بە کۆمپیوتەرێکە زۆر کامێرێکی متەوازع یانی لە ناچاریە باوەڕەکەی بردومە بۆ زۆر تەلەڤزیۆن ئێستا پەخشەکرێ یانی چەندی ساڵە یانی برادەرانی دەریشەوە یانی لەوێ برادەرانی دەرەوەی وڵات یانی پیشانی خەڵکیان ناوتیان شتێکی زۆر perfect ە کە من هەر زۆر بە هینیش کردوومە. ئیمکانیەتی کەم کەم بەڵێ. دەستەکەم مامۆستا وەکو هاوڕێکیش وای لە نێو دنیای منداڵانە ئەوە بەرکەوتنێکی زۆر باشە و زۆر گرنگیشە کە بتوانرێت ئەو کەسانەی کە ئەچنە نێو دنیای منداڵانەوە لەگەڵیانا مامەڵەیەکی زۆر گونجاویان هەبێ، هەستەکەم بەڕێزت ئەوە ڕەنگدانەوەیەکی زۆر جوانە لەگەڵ منداڵەکانا، یان زۆر کاتێ منداڵەکە ڕەنگە هەست بە دەنگی هەندێک لەو کەسانە بکات یاخود ئەو هونەرمەندانە بکات هەست بکات خۆشی ئەو گۆرانیە بڵێتەوە، ئێوە هاوکارێکی باشێ بن لەو بوارەیا. بەڵێ بە تەئکید یانی مناڵ یانی دنیایەکی جیاوازە بەڕاستی مناڵ من هەمیشە ئەڵێم مناڵ وەکو هەویرێک وایە کە ئیشێلی یانی ئەتوانی چی لە خەیاڵایە ئەوەی لێ دروست کەیت چکە ئەو مناڵە وەکو چۆن ئەڵێی زەرنەقوتە و گین چۆلەکە و بێچوانە سەیری گەورە ئەکات یانی چاوەڕێی جا بیرۆکەکە خۆی گرنگە ئێستا موهەندیسێک یانی کرێکارێکی ئیشەکا یانی چەندین کەس لە بینایەکە ئیشەکا بەڵام موهەندیسەکە ئەزانێ چی کردووە موهەندیسەکە پێش ئەوەی دەست پێ بکا ئەزانێ چی ئەکات بەڵام کرێکارەکە دیوارێک دروستەکە شتێک دروستەکە نازانێ ئەم دیوارە کوێ ئەگرێ لێینەکە ئەنجا تۆ یەی ئیش لە پەنجەرەیەکە ئەکەی لە بینایەکە ئەوە کافی نییە ئەو پەنجەرەیە بڕازێنیتەوە جوان جوان بیڕازێنەوە پەنجەرەیەکە ئایا تۆ بە مۆدێرن ئەیکەی بە کلاسیک ئەیکەی بە هین ئەیکەی چۆن ئەڵێی بە چ شێوازێک ئەی فۆلکلۆر کەلەپوری ئەیکەی بەڵام ئایا بیری ئەوە کەرەوە ئەی کە دوور ئەکەویتەوە لێی ئەو پەنجەرەیە لەگەڵ ئەو بینایە گونجاوە با چەند جوان بێ ئەو پەنجەرەیە چەند وردەکاری تیاکەی بەڵام تۆ ئەبێ لە دوورەوە سەیری ئەو بینایە بکەیت ئەنجا ئەو پەنجەرە بگونجێنیت جارێ شتێکی سادە یانی تۆنێکی سادە بۆ مناڵ زۆر لەوە گەورەترە کە تۆ پڕیکەی لە ئارپێچات و لە هین و لە موزیکا لە تۆنی هین مناڵ سەری لێ بشێ یان تۆنی بەرز و تۆنی نزم کە مناڵەکە بۆی نەیەت بڵێ وەڵا ئینجا توانای مناڵ توانای مناڵ یان تۆ کە ئەڵێ گۆرانیە گۆرانی ئەوە نییە هەموو کەسێ بۆ هەموو کەسێ نابێ بە هونەرمەند چونکە یەکەم یەکەم شت بەهرێکی خواییە من ینی موزیک بەهرێکی خواییە پاشان ئەبێ پەروەردەی کەیت پەروەردەیەکی زانستی و هونەری یعنی ئەمانە ئەنجا ئەبێ یعنی بە بەرنامە ڕێژی بکرێ ئەمە. ئیشەڵا لەسەر هەوڵی جوانی کەسانێک وەکو جەنابت ئیشەڵا میوزیکی بواری منداڵان لای ئێمەش پەرەیەک بە خۆیەوە ببینێ. جا. ئاشتی خان کاتێک کە کاک عومەر قسەیەکرد ئەوەنە جوان گوێی بۆ ئەگریت دانە دانەش هەنێک جار بۆی تەواوەکەی وشەکان یان زانیاریەکی زیاتری پێ ئەیەی لە ماڵیشەوە ئەگەر ئیشێکی هەبێت ئێستا ئاوازێک دابنێت کلیپێک بکات لە ماڵەوە دێت ڕاوێژت لەگەڵ ئەکا؟ ئەو ئیشەکەی پێش ئەوەی تەواو کە بانگ مەکە ئەڵێ گوێی لێ بگرە بزانە چۆنە. زۆر باشە. زۆر زبەی جار گوێم لێ گرتووە کە شتێک وتم ئەو شتە ئاوایە بەرزە یان نزمە لای یەکسەر وای لێکە وای گۆڕیومە. لێکە یەکسەر یەکسەر گۆڕیوەتی چونکە بەڵێ. شەرت نییە یانی کە تۆ موزیکی بی یان موزی ئەو کەسەی کە ڕاوێژ پێکەی بەس موزیک بێ. چونکە ئەو خۆی ئەونە ماوەتەوە لەسەر ئەو شتە ئەونە ماوەتەوانیە مێشکی پڕ بووە لە شتەکە بەس کە من یەم ئەو کاتە یەکسەر ئەزانم ئاڵوگۆڕی بیر و ڕا ئەزانم گۆڕینەوە زۆر خەلەلەکە لە ڕووداوە لە کوایەیە نێوان هاوسەرەکان. کە من کوڕەکە لە کوایە یەکسەر پێی ئەڵێم ئەوەیە. ئیتر ئیش یەکسەر من لای من خۆ قسە ئیشەکە مەکە. کۆتایی هاتەوە کەم گوێ لێگرێ ئەڵێ شەڵە ئەمی وا بووە یان لێ ئەوە دەست پێ کردایە ڕاستە. ئیتر بیری لێکەمەوە وەڵا یانی گوێ لە زۆر کەس ئەگرم یانی هەر ئەم نا لە کەسانی کەش زۆر باشە. یانی بەڵێ. کەواتە مامۆستا سەرسامی با ئەم پرسیارەش لە بەڕێزتان بکەم سەرسامی بە دەنگی کام کەڵە هونەرمەند بە حوکمی هەم لە ماڵیشەوە گۆرانی بۆ یەکتری ئەڵێن با بزانین هەردووکتان سەرسام بە دەنگی کام هونەرمەند؟ وەڵایی وەکو سەرسامی ینی بڵێن چی من خۆم وەکو خۆم حەزم لە دەنگی سروشتی هەورامیە هەورامیان چەند کارێکیشم کردووە لەو بارەیە حەزمە کرد خوێندنەکەشم هەر لەو بارە بێ بەڵام کاک ڕێباز لەوە غەدرێکی لێ کردم. غەدرێکی لێ کردووە کاک ڕێباز. لەبارەی composition ئەو بارەم هەڵبژارد. بیرم نەماوە ئەگەر نازاکی لێ بکەم کاک عومەر چی بووە؟ ئەو بارەم هەڵبژارد کە لە composition ا دکتۆر عەبدوڵا جەمال وتی ئەبێ هەر کەسە و title ی بەحسەکەی لەسەر شتێ بێ چەند title ی هەڵبژێرن من ئیتر چونکە لەو بارەیە زۆر حەزم لێ بوو چونکە بۆ دەنگی هەورامی لای من سروشتێکی سەیرە یعنی سروشتی کوردستان تیا بینمەوە بەفری تیا بینمەوە بەرزایی یعنی نشێوی دۆڵی تیا بینەوە هەموو شتە جوانەکانی تیا بینەوە دەنگی تەیر و توری تیا بینمەوە چونکە بۆ لە tone ێکە کە ئەڕوا ئەم tone ە ڕائەکا بەرزە بێت نزمە بێتەوە ینی بەڵام لە دەنگە شارەکانە ئەوە کەمتر ئەبینیتەوە. وەکو تێکەڵ بە دنیای سروشت ئەبێ. بەڵێ کاک ڕێباز وتی وەڵای من خۆم هەورامیم خۆم حەزم لەو بارەیە کورە کاک ڕێباز وەڵا هات ئەو ئەوەی لێ داگیر کردم کاسی نەشم هێشت بیکا و خۆشم لە نەم. نیوە لە نیوە خۆشی پەشیمان بووە من چووم لە بواری حەیرانە هەرچەند لەوەشا یەعنی سەرسامم بەڕاستی لە حەیران و لە لاوکە. حەیرانیش تایبەتمەندی هەیە بەڵێ مامۆستا. حەیران و لاوکە وتم کاک عومەر ئەو بابەتەی من بکەی بە هەرچی هەورامی ئەڵێم یارمەتیم نییە. جا بۆ نموونە ئەمیش نەبوایە ئاکۆ عەزیزە بوو ئەویش عەینەن شت یەعنی من خواخوام بوو ئاکۆ قسە نەکا کەچی ئەم قسەی کرد. ئەی کاک ئاکۆ باش بوو یەعنی کاکۆ عەز هانیای لەسەر بەڵێ کاک نا خواخوام بوو کاکە لەو نەجاتم بێ ئەو نەڵێ من لەو وای وای بارەیە کەچی کا لە بوارەکە تەسەوری ئەوم ناکرد کاک ڕێباز ئەوەی لێ داگیر کرد. نەشت هێشت ئەو ئەنجامی بات و خۆشت نەشت. بەڵێ. ئەوە یەکێکە لە تاوانەکانی ژیانی من. ئەمڕۆ ئەبێ گەردنازایەکی لێ بکەی دوای بەرنامە کاک ڕێباز. جا ئەمە بەسم کە دەنگی گۆرانی بێژ بەڕاستی ئەبێ سروشتێکی جوانی تیا بێ ڕاستە. جا پەروەردەیەکی تیا بێ جا هێدی هێدی قادر هێدی هێدی خان لە گروپی ناتۆبیت. بەڵێ. دەنگێکی جوانە بە ڕەئی من کیژان دەنگێکی جوانە ڕاستە بێگومان. یانی ئەم دەنگانە بۆچی من حەزم لەو دەنگانەیە چونکە سروشتی خۆی ون نەکردووە لەگەڵیشا دەنگێکی ئۆپرالی و یانی کرانەوەی بە ڕووی جیهانە ئێمە پێویستمان بۆیە لە بوارێکی لە بوارێکا نەوەستین یانی ئێستا دەنگی هەورامی یانی ئەو دەنگێکە پێشتر یانی ئەمە ڕاستیەکە یەڵم لە تەلەفزیۆنەکانی کەرکوک و لەگەڵ ئەوەی بەغا کە دوو کەناڵە بوو لە عێراقا ساڵی 70 هەشتاکان دەنگی هەورامی نەئەبوو یعنی لە وەرنەئەگیرا گۆرانی هەورامی لە کە ئەیان و ناگونجێ بۆ تەلەفزیۆنوانە ئازا ساڵح سەرۆکی تیپی شنروێ ئەو یەکەم کەس بوو کە عوسمان کەیمنی ناو موزیکی لەگەڵا لێیا و لە تەلەفزیۆنی کەرکوک ئەوە بوو قبوڵ کرا و کە عوسمان کەیمنی بوو بەو عوسمان هەورامی کە ئێستا ڕاستە. بوو بەو دەنگە جوانەی کە بە هەموو کورد ڕێز و سڵاومان هەیە بۆی. یانی مەبەستم منیش هاتم لەم بوارە کە یەکەم گۆرانی بۆ کاک قاسمم دانا لەگەڵیا هۆرەیەکیشم دانا یانی خۆشبەختانە مامۆستا عادل حەمەکەریم یانی پیرۆزباییەکی زۆری دەکرد لەگەڵ تیپی مۆسیقای سلێمانیە برادەران زۆر وتیان من شتێکی زۆر جوانە کردووە کە تۆ. تیپی مۆسیقای سلێمانی بۆ بەم شتێکی تازە کردووە لەناو تیپ سلێمانی. من خۆشحاڵم یانی کە حەتا لێکۆڵەرێک لەگەڵ مامۆستا عەبدولە وتی بۆ ئێمە یەکەم جارە کە گوێمان لێ بێ موزیک لە ژێر هۆرەوە بێت. بێگومان ڕاستە. هۆرە یانی سەرسامیم بە هەر دەنگێکی جوانەیە، سەرسامیم بە هەر دەنگێک لاوک بێژێک، سەرسام بە دەنگی هین. سەیری ئاشتی خانیش ئەکا. نا. هەستەکەم. ئەوێ ئەو بیری بێنێتەوە. ئا کاک ڕێباز. نا نا. وتی یارمەتی. ئەوە بۆ بیرم چۆوە. قەینا. کێشە نابێ مامۆستا تا بیرت دێتەوە ئەچینە لای بەرهەمێکی خاتوو سێوە دواجار درێژە بە گفتوگۆکامانەین ئەگەر ئێستا خاتوو سێوە ئامادە بێت با بەرهەمێکی ترمان پێشکەش بکات بە یارمەتی هاوڕێیانی موزیسیان فەرموو. سەنگی هەواران سەنگی هەواران سەنگی سیاران کۆنە و هەواران کێ زاڵم زانۆ زلفی چەنێگەنی ئێستا سابە کێش سیاوڕنێگەنی سەنگی هەواران سەنگی هەواران سەنگی سیاران کۆنە و هەواران کێ زاڵم زانۆ زلفی چەنێگەنی ئێستا سابە کێش سیاوڕنێگەنی ئێستا جێیەوەش مۆڵەنێ وێرانێ ئەحواڵیەوە تۆ کێشمە وزانێ ساکە ئەیشەنە سەنگی سیارێن با ئاهو ناڵێ لێم ئامە و بێدن سەنگی هەواران سەنگی هەواران سەنگی سیاران کۆنە و هەواران چه زاڵم زانۆ سڤیت سەنێگەنی ئێستا سابە کێش سیاوڕنێگەنی. سەنگی هەواران سەنگی هەواران سەنگی سیاران کۆنە و هەواران جەزاڵم زانۆ سفید سەنێگەنی ئێستا بەرچێش سیاوڕنێگەنی ئەحواڵی دەردم دێوانەی بێهۆش وەرە بزانی چێ ویباسی یاکۆش کرداش دوو شاری دووری وجیایی نیاش بەردومان خاکی سیایی سەنگی هەواران سەنگی هەواران سەنگی سیاران کۆنە و هەواران چه زاڵم زانۆ سفید سەنێگەنی ئێستا سا بەرچێش سیاوڕنێگەنی. ئەی دەنگت خۆش بێ یەخوا. زۆر زۆر سپاس بۆ ژەنیارە ئازیزەکان زۆر بە چێژ بوو. بێگومان. جا خاتوو ئاشتی بێگومان ئەزانم لەگەڵی کە گوێی لە دەنگی سێوەخانەوە ئەبێت لەوانەیە زۆر جار ئەو زیاتر لە مەعاناتی کچان و ژنانی ئێمە تێبگات کاتێ لە بواری میوزیکا دەرەکەون وایە؟ بەڵێ بەڵێ بەڵێ. قسەی جەنابت چییە بۆ ئەوان ئەگەر لانێ زۆر جار کچێک بیەوێت بێتە بواری میوزیکەوە بۆ نمونە بڵێ لە کۆمەڵگای ئێمە لانێ زۆر جوان نەبێ دیدگاکان تۆزێک لەم دیدگانە بترسێ قسەی جەنابت چییە بۆ ئەو کەسانە وەکو کەسێک لە بوارەکە هاتوویت و شوکری خوا ڕێگەیەکی باشت تاکو ئێستا تەی کردووە؟ وەڵایی ئاواتەخوازم ئەو کەسانەی کە ئاوا خولیان خولیای هونەرن خۆزگە کەسێک هەبوو هاندەریان نەبوو لە پشتیان نەبوو. ڕاستە. ئەوە ئەوە زۆر موهیمە ئەگین ناتوانێ مەگەر چۆنها یانی بەڕاستی ئەوە کە پشتێکە هەبێ پاڵپشت هەبێ ئەتوانی بەردەوام بیت. ڕاستە هەم خێزان هەم کەسانی خێزان هەم ئەو کەسێک کە لەگەڵ بەڵێ چواردەورەکە. ڕاستە. خۆشە بێ بوێریەکی باشی هەبێ. براکەم هاوکارم بوو لەگەڵشا زۆر سپاسی مامۆستا عادل ئەکەم کە سەرەتا ئەو زۆر هاندەر بوو عادل کەریم زۆر زۆر یارمەتیان لێرە سپاسی کەم لە ساڵی 94 و کاتە کە خەریکی پرۆڤە بووم. یانی زۆر زۆر هاندەرم بوو دایم ئەیوت ئەم شوێنەی من. ئەم ئامۆژگای من وەکو مزگەوتێک وایە. ڕاستە مامۆستا عادل خۆش یەکێکە لەو کەسانەی کە زۆر حەزی بە بوارەکە هەیە. ئەو کاتە پەیما یەکەم جار بوو پەیمانگای دانا لەگەڵ نیاخانی هاوسەری بەیەکەوە لە ئامۆژگا بەیەکەوە بووین. هەردووکمان تەلەبە بووین لەوێ بەڵێ. زۆر باشە خاتوو ئاشتی با تۆزێک لە کاری هونەری دوورکەوینەوە با بێینە سەر باسکردنی خواردنە کوردەوارییەکان لە نێو لە بۆنەکانا. چۆن مامۆستا؟ کورە لەو بارە هەر وێنەی نییە. وێنەی نییە. ئەوە بۆیە کاتە پرسیارێکی باشی لێ یەکەم مامۆستا پرسیارێکی باشی لێ یەکەم هەست دەکەم هەم دەستیاوی خۆش بێ هەم بە حەزیشەوە خواردنەکە دروست کە یاخود بە چێژەوە زۆر کاتێ ئەو کەسانەی کە هونەرمەندن لە کاتی سەرقاڵ بوون بە کاروباری ڕۆژانەی ناوماڵیش یان لە کاتی ئامادەکردنی خواردنیشا هێندەی تر بە چێژەوە یان بەدەم گۆرانی وتنەوە خواردنەکە ئامادە ئەکەن. بەڵێ خواردنەکە خۆشتریشە بێ. وەنیە؟ چۆن چۆنی لەگەڵ خواردنە کوردەواریەکان؟ هەموو شتێ خۆی هەموو جوڵێک هەموو حەنێک هونەرە. ڕاستە. خواردن دروستکردنیش هەر هونەرە ڕاستە. ئەو هونەرەو تیا بوو کە تۆ ئەو زەق ئەو خۆشەی تیا بوو خواردنەکە زۆر خۆش دەرەچێ. باشە حەزت لە ئامادەکردنی چ جۆرە خواردنێکە؟ هەم ئەی مامۆستا تا چەند حەزی لە خواردن؟ تایبەتی هەموو خواردنەکان. وەڵا ئێمە من هەرچێ بێت یانی تەماتەیەکم بۆ سوور کاتەوە زۆر یانی عەجایبە. خواردنە تایبەت تایبەتەکەی کامەیە مامۆستا؟ تایبەتەکە ئەنجا ئەوەی کە کوردەوارییەکان. هیچ شتێ نییە نەیزانێ جارێ ترخێنێکە بۆ لێ نێ یانی مەگەر ژنە قەدیمەکان ئەوە لێ بنێ. زۆر باشە. یانی سەروپێ بۆ لێ نێ تەسەور ناکەی ئەنجا ئێمە عادەتەن کە ئەو خواردنە تایبەتانە لێ نێن دایمە بە تەنیا نایخۆین. ناتوانین هەردووکمان. ناتوانین بە تەنیا بیخۆین. یانی ئەو نازانین ئەبێ سێ چوار عەیلەمان لەگەڵا بێت. خۆتان کۆمەڵایەتین ئەبێ هەم خێزان و هاوڕێیانیش جا لە کەیشە لە کاتە سەرما و بەفروینەکانە ئەو نازانێ یەمەوە ماڵ و قەرەباڵغە و بەبێ ئاگام لێ ئاگای لێ قەرەباڵغ کردو گەرم و گوڕ ئیتر. میوانیەکی داوە خواردنێکی تایبەتی دروست کردەوە تۆش دیتەوە ئەبینی لە پڕا میوان هەیە. کاک رێباز یەکێک لەوانەیە کە نۆکاوەکە چ کاتێ دروست بوو لە زانکۆ. لە ڕۆژێکی بەفربارینە دنیا هەمووی. دوو مەنجەڵی گەورە نەخاوم بۆ کردن و بردیان. بردتەوە بۆ زانکۆ؟ بۆ زانکۆ بەڵێ بۆ هەموو یانی دوو مەنجەڵ مەنجەڵەکان بۆ مامۆستاکان مەنجەڵێکی گەورەش بوو تەسەوریان ناکرد یانی بۆ هەموو تەلەبەکان بەشی ماشەڵڵا هەموو پۆلەکەی کرد. کاک ڕێباز حەزی زۆر بە شیرینی تایبەت و حەزی زۆر پێیەتی. خاتوو ئاشتی لە شیرینی دروست کردنا چۆنی؟ وەڵای تۆ تۆزێ لەوەیا دوورم لەگەڵم. وتم زام کاک ڕێباز شیرینیەکانی دەستی تۆی نەخواردوە. بەڵێ ئەو کات زیانی ئێوە. ئەو لەبەر ئەوە تۆزێ دوورم لێوەی خۆشم حەز ناکەم لەبەر قەڵەوی. ئەو کات کە لە فێ هین بووم لە مەحەد بووم ئەهاتمەوە ئێواران سەعات 7:30 خوارەوە هەمووی پڕ بوو ستۆدیۆکە لە تیپی سلێمان ئەمان هاتن جەماعەت. تر کە گوێیان لە دەنگی منە بوو هەموویان هاوارێکن لە خۆشی هێ ئەوە هاتووی سشتمان بۆیە. پێم وابێ ئەبێ خێراش بیت وایە ئاشتی خان ئەم هەموو خواردنە تۆ دروست بکەی؟ ئەرێ وەڵا خواردنم دروست بە سینیەم بردە خوارێ تر چاو تر میوەم حازر کرد بۆ وەرە ڕۆژێک بۆ نە سەرقاڵی کاری هونەری بووبێتی لەگەڵ مامۆستایە یان کۆنسێرتێکی گرنگ لە پێشتان بووبێت خۆتان ئامادە کردبێت لەپڕ میوانیش هاتبێت بۆ ماڵتان بۆ ئەو ئێوارەیە لە ماڵتان بووبێت. تووشی ئەو حاڵەتانە بووین یانی میوانمان هەبوو کاری هونەریشمان هەبوو ئەبوایە تەواو بوایە یانی ئەوە نیە کاتەکەی نزیکەوە بێت زوو تەسلیمی کەم هەر وتومە کۆرسەکەی نەکەین و میوانمان هەبووە یان ئەم ئیشی هەبووە یان من ئیشم هەبووە جاری وایە سەعات دووی شەو یانی وتومە هەسە ئێستا هینەیە چوینەتە خوارەوە ستۆدیۆ خوا ئاگادارە یانی کۆرسەکەی وتووە و خاسەن بۆ سرودی نیشتیمانی یان بۆ ئین ئەو کاتێک کە ئینی داعشە بوو ئیتر کات کات بەشی نەکردن جاری وایە یانی لە سەعات دووی شەوە هەستاوە وتویەتی دەی ئێستا با ئینەکە بکەین بوار ڕەخساوە خۆتان ئامادە بکەن بەڵێ یانی ئاوا یانی ماشەڵڵا بە دەست و بردە بۆ هەموو شتەکان. دیارە دیارە. جا ئەوەنەش بە جوانی جەنابت وەسفی ئەکەی پێم وابێ ئەوەنەی تر هاندانە خۆی ئەڵێن خاتوونەکان وەکوو گوڵ وان پیاوان باخەوانەکانن هەرچەند زیاتر پیانە بگەن زیاتر ئەگەشێنەوە. یاخوا هەمیشە بەختەوەر بن. ئیشەڵڵا کە بەو شێوەیە بێ. ببورن ئەوەم بیر نەچێتەوە وەکوو هی مستەفا دادار یەکێک بوو لەوانەی کە من حەزم کرد زۆر ئیشی یانی ئیشی بۆ بکەم موعجیب بووم زۆریش یانی وتی بە شانازیەوە یانی مە چەندین ساڵ لەمە پێش هەتا لەم ئەخیرا کە هاتەوە وتم گلەییم لێ کرد وتی کاک عومەر من قەرزاری تۆم وتی ئەبوایە دەمێ بوایە ئیشم لەگەڵ تۆیا بکردایە بەڵام قەرزاری تۆم بەڕاستی نەپرژاوم مستەفا دادار ئەبێ بیگریت ئەبێ بیگری یانی ئەبێ ڕاکەی بۆ دوایە دەنگێکە لەوانەیە یان شەفیع کەیمنەیی کە لە سنە ئەژی بەڕاستی دەنگێکە تەمەنی لەسەر 80 ساڵەوەیە تەمەنی بەڵام دەنگێکی هەیە باوەڕە بێ یانی گەنجەکان ئەو خاونی ئەو دەنگە نین یانی ئەمە ئەمانە لای من کلتورێکن گەوهەرێکن ئەبێ بە دوایانا بگەڕێی. هونەری ڕەسەن لای ئەوانەیە یانی ئەگەر بتوانی ئیشیان لەگەڵا بکەیت. بێگومان. ئەم با بڵێین وزانە چۆن ئەکرێ بدۆزرێتەوە بە پێی ئەزموونی خۆت؟ بەڕاستی من یانی بێتە سەر ئەو بارە لەوانەیە بکەوێتە گلەی و گلەی کاری بڵێ ئەم هەموو کەناڵە کوردیە هەیە ئەمەی لە بەڵام لە خواستی ئەوە نییە کە بڵێن ئەو شتە دەگمەنانە گرنگی پێ بەن. باشە یانی بەداخەوە. بەڕێزت لات وایە ئەبێ چۆن ئەم زەمینە ساز بکرێت کەسانێکی وەڵای وا ئەمانە پەرە بسێنن؟ ئەمانە یانی میللەتی کورد بەداخەوە یانی لە ئاستێکی لۆکاڵیا ئیشەکەین تاکە تاکە شتەکان هەمووی لەسەر زەختی تاکە کەسە لەسەر شەخس ئیشەکات یانی ئێستا بڵێن دکتۆر عەبدوڵا جەمال بە تاق تەنیا خۆی ئەبێ خۆی زانکۆ بەرێ بەڕێ خۆی ستۆدیۆکەی بەرێ بەڕێ خۆی خەونەکانی خۆی دروست کا سەیرکە لە هیچ شوێن ئەو هاوکاریە ناکرێت کە بڵێن پەیمانگایەکی بۆ دامەزرێن کە ئەم سەرپەرشتی ئیشەکە کە ئەم هەموو خریج زانکۆی ئێستا کاک ڕێباز من ناسر خان ئاکۆ عەزیز یان چەندین موزی کە ساڵانە تەخەڕوج دەکەن لەم زانکۆی نانە ئەبوایە شوێنێک هەبوایە چۆن ئەڵێ یەکێتی موزیکدانەران با شتێکی وا دامەزرایە کە دکتۆر عەبدوڵا سەرپەرشتی کردایە ئێمە منافەسە یەکتریمان کردایە کە کاک ئارێز چەندین ئیشی جوانە کە کاک زۆزک یعنی چەندین کەسی کە لەو بارە ناسی حەسەن وەکو خانمە هونەرمەندێک بەڕاستی یعنی ئەمانە ئەبوایە حکومەت بە جدی ئاوڕی بایە لەمە یعنی کە چونکە من بیرمە ساڵی 91 لە دوای ئینتیفازەکە یانی ڕاپەڕینی ساڵی 91 کە حەو ڕۆژ ئێمە بەردەوام بووین لە عەڕز ئۆرکسای سلێمانی دامەزراند دکتۆر عەبدوڵڵا لەگەڵ تیپی مۆسیقای سلێمانی بە هاوبەشی حەو ڕۆژ عەڕزمان کرد مۆسیقای کوردی و ئۆرکسرایی یعنی نوێنەری یوئێن هاتە سەر شانۆ وتی ئێمە کە ئەمەمان بینی وامان زانی کورد دایمە ڕیشنە و شاخاوی و شەڕانیە و ئاوا کورد وەسف کراوە لە دنیا بەڵام ئەم ئۆرکسترا و مۆزیکەمان بینی بەمە بۆمان دەرەکەوێت کە کورد خاوەنی حەزارەتە شارستانێکی جوانە ینی موزیک بەڕاستی چۆن ئەڵێ ئاوێنەی میلەتە یعنی ئەبوایە ئەبوایە دەوڵەتی کوردی کە ئێمە باسی دەوڵەتی کوردیەکەین ئەبوایە زۆر گرنگیمان بە هونەرەکەمان بایە هونەری ئێمە بەس ئەوە نییە کە خەڵک هەڵپەڕێنێ یانی کە ئەمە شتێکی ڕیکلامی شتێکی نە ئەو بوارە جوانە بەڵام لە شوێنی خۆیان بەڵام هونەری ڕەسەن هەیە هونەری میلی هەیە هونەر ینی هەرێکە لە باری خۆی بەڵام تەلەڤزیۆنەکان لەگەڵ ڕێزما زۆرینەی کەناڵەکان یانی گرنگ گرنگی بەس بۆ بوارە هەڵپەڕکێ و بوارە ئینەکان هەیەن وا ئەزانی تر کلتوری کوردی بەس ئەوەیە نا کلتوری کوردی بەس ئەوە نییە بە دەوڵ و زوڕنایەکەوە یان ئەم هەڵپەڕکێ وەرتەوە دەوڵ و زوڕنایە لە ئۆرکسایەکە جێگەی کەرەوە با ئەوروپیەک سەیری کە یانی من لە دوێنێ چاوپێکەوتنێکی هینم بینی هێمن دەریا ینی باسی ڕێز سڵاوم هەیە بۆی لێرەوە باسی ی نەکا وتی لە تەبان چەندین ساڵ لە ئەڵمانیایە لەو بوارەیە ماشەڵا لە بواری زۆر پێشکەوتووە وتی بە دەهۆڵ و زوڕنا کە هاتم بۆ ئێرە وتی ئەوروپیەکان ئەڵمانەکان وتی لە کۆنسێرتەکە وتی تر بێزار بوون گوێچکەی خۆیان نەگرت. جا باس لە چیە کا وتی من ئەتوانم وتی من بۆم شەرحە کردن کە ئەمە کلتوری کوردیە وایە ئەیانو نا ئەبێ ئەو دەهۆڵ و زوڕنایە لە ئۆرکسایەکە لە شتێکا بەکاربێنی بەشێکی کەمی کاتە ئێمە بەشێکی کەمی ئەتوانین نابێ لە تۆ ڕێگەی دوو سەعات بەس ئەوە بێت. میوزیکەوە خۆمان بناسێنین بە بەڵێ وڵاتانی دیکە بەڵێ شتی جا زۆر زۆرمان هەیە. بێگومان وایە بێگومان وەکو دوا ڕاستە. پرسیاری ئێمە لە ئێوە و بەڵێ. بەتایبەت لە بەڕێزت کاک عومەر بەڕێزت ئیشی ئاوازدانانت کردووە بۆ کۆمەڵێک دراما و کاری سینەمایی، دواهەمینیان کۆشکی هەنار بووە. پێمان خۆشە خۆت بە کورتی قسەیەک لەسەر ئەم ئەزموونەش بکەیت. زۆر سوپاسی کاک عەبدولغەفار ئەکەم کە چەند ساڵێکە ئەو ئیشانە لە بواری تۆمارکردنە لە بواری نا ئەو بڵێن پشتیوانی ئەوەی نی یاوە بە من. ئەمساڵ لە بواری موزیکی وێنەییە یەکەم جار ینی داوای چەند پارچە موزیکێکی لێکردم وتی ئاوا بێت و بۆم جۆرە بۆ جۆرە بێت بەڵام من زۆر بە زیاوە شتەکانم بۆ جێبەجێ کرد بەڵام هەر لە کاتی خۆشان لە چاوپێکەوتنێکا لە گەرمەی کارکردنمە گلەی ئەوم کرد لە دەرهێنەرەکان لە ئینەکان ئەبواە. کە کارێکی شانۆیی، کارێکی درامایی، کارێکی فلیم سازی ئەکرێ ئەبێ زۆر گرنگی بە موزیک بدرێ. یانی وەرە کارەکانی چارلی چاپل یانی قسەی تیا نییە بەڵام بەس بە حەرەکات و بە موزیک پێت ئەڵێ کە ئەمە مەبەستی چییە. یانی موزیک زۆر کاریگەرە لە فلیمە زومبیەکانا یانی چەندین جایزە هاتۆتەوە لەسەر موزیکەکەی بەڵام لەسەر هینەکە نەگەیشتە جایزەی ئۆسکار. بێگومان جا مامۆستا خۆشەویستیتان بۆ کارەکە بە تایبەتیش لە نێو درامای کۆشکی هەنارا زۆر بە زیندوێتی ڕەنگدانەوەی هەبوو. بەداخەوە یانی کە لە سەیرەکەی کە ئەگاتە بواری موزیک ئەمان زۆرینەی ئیشەکەی خۆیان تەواو کردووە لە ئەخیرا ئەڵێ وەڵای ئەگەر بتوانین موزیکێک ئاوام بۆ کەین یانی زۆرینەی درامەکان وان. چیرۆکەکە بۆ بەڕێزت باس ئەکەن بۆ ئەوەی کە بتوانی لەمایە باس نەکرابوو یانی کەمێک باس کرا کەمێک باس کرا بەڵام یانی ئەوە کافی نییە تۆ ئەبێ بیخوێنیتەوە ئەبێ دوای ئەوە من لەوانەیە سی پارچە موزیکم بۆ ئامادە کردووە یانی بە کاک عادل حەسەن یانی بۆ دەست پەنجە جوانە لەگەڵ کاک نەجم نەجمی تار تارێکی جوانی عەزف کرد لەگەڵ کاک ئەرکان ئەرکان بە قانون لەگەڵ کاک ئەرکان ڕۆستەم بە عود یانی ئەم پێنجە شتێکی زۆر جوامان بکرد بەڵام هەستەکەم بەپێی پێویستیش دانەنراوە لەگەڵ درامەکەیە. یانی ئەونەی حیواری تیایە ئەونەی تیایە موزیک زۆر بەکار نایەت. دەستتان خۆش بێ مامۆستای گیان زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان پێمان خۆشە دوا وتەی خاتوو ئاشتیش لە سێم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزە فەرموون. وەڵای زۆر سوپاستان ئەکەم سوپاس بۆ ئەم چاوپێکەوتنە. خۆشحاڵ بووین. هیوادارم بەردەوام ئاوە کەسەکان بەسەرکەنەوانێ. سوپاس بۆ ئامادەبوونی. بۆی هونەر بەردەوام بەردەوام پەرە بسێنێ و بەردەوام بەرەو پێشەوە بڕوات. یانی خۆزگە شوێنێک ئەبوو شوێنێک ئەبوو بۆ ئەو کەسانی کە ئاو گۆرانی ئەڵێن بەردەوام بن پەیمانگایەکە بواە شوێنێکە بواە بەردەوام ئەو سەوتە نەمرێت ئەنی واو لێ تۆ وردە وردە دوور ئەکەویتەوە ئیستا من کە من ناتوانم شوێن هەیە بتوانم بەردەوام ڤۆکاڵی ئیش کەم تایە شتەکە بەرەو پێش بڕۆی لەگەڵیان. زۆر دەستخۆشی لە خاتوو سێوە ئەکەم بەڕاستی دەنگێکی جوان دەنگێکی ژنانە دەنگێکی ژنانە ئاخر ئەوە زۆر شەرتە دەستخۆشی لە کاک ڕێباز و لە کاک موێد و لە کاک شوان ئەکەم دەستیان خۆش بێ بەڕاستی موزیکێکی جوان و یعنی زۆر پرۆفشناڵانە کاری خۆیان ئەکەن. زۆر زۆر سوپاس بۆ ئێوە، زۆر زۆر سوپاس بۆ ئەم دوو هاوسەرە ئەزیزە کە لە پرۆگرامی تایبەتی جەژنی نەورۆز لە ڕۆژی کنێ لە لامان ئامادە بوون. زۆر زۆر سوپاس بۆ ئێوەش. خۆشەویستانی ئێمە بە کۆتا بەرهەمی خاتوو سێوە ئێمەش کۆتایی بە پرۆگرامی ئەمڕۆ، پرۆگرامە تایبەتەکەی جێژنی ڕەمەزان لە سێیەم ڕۆژە کۆتایی بە پرۆگرامەکەمان ئێنین. بە ئومێدین میوانێکی ڕۆحسیکی ماڵەکانتان بووبێتین. ئومێد دەکەین ئەم بەرهەمەش بە دڵی ئێمە و بینەرانی خۆشەویست بووبێت. لە ئێستایا ماڵاویتان لێ ئەکەین. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێت. هەی بێنن بێنن کەژاوە بێنن هەی بێنن بێنن کەژاوە بێنن یارم من دایاڵا دڵی مەشکێنن یارم من دایاڵا دڵی مەشکێنن ئەرێ کوانێ مەیلەکەی گیانە جاری جارانێ ئەرێ کوانێ مەیلەکەی گیانە جاری جارانێ ئەرێ کوانێ ئەتوو چووی سەر هەوارایانێ سەر هەوارایانێ هەی گوڵ هەلا یامە و شیرین هەلا یامە و شیرین گیان بۆ شیرین عومرم تەمایامۆ هەی شیرین گیان بۆ شیرین عومرم تەمایامۆ. سۆزی گیانە دڵی ئەسیرم ئەر سوێندم بە سۆزی گیانە دڵی ئەسیرم ئەر داستان ماوێ هەروای لە بیرم هەروای لە بیرم هەی گوڵ هەلا یاما شیرین هەلا یامۆ شیرین گیان بۆ شیرین عومرم تەما یامۆ شیرین گیان بۆ شیرین عومرم تەما یامۆ. ئەریا خاری قەسام گیانە هەر ناوی تۆیە ئەریا خاری قەسام گیانە هەر ناوی تۆیە ئەری هەر چاوەکانێ بە ماڵی تۆ هۆیا بە ماڵی تۆ هۆیا هەی گوڵ هەلا یامە شیرین هەلا یامۆ شیرین گیان بۆ شیرین عومرم تەما یامۆ شیرین گیان بۆ شیرین عومرم تەما یامۆ.